جگە لەوەی کە لە مەکتەبا بووین، ئەبوایە یارمەتی ماڵەوەمان بدایە، دایک و باوک و ئەوانە و بەلای حەیوانەوە و ئاژەڵە و مانگامان هەبوو، گوێرەکەمان هەبوو ئەوانە. ڕۆشتم بۆ ئەو شوێنە مانگا بگێڕمەوە بۆ ئەوەی نەچن بۆ ناو ئەڵغامەکان. لەو سەرەوە کە گەڕامەوە ئا لەو لای ئەو هەنجیرە کە بەو دیوارەوەیە، ئەو دیوارە قەدیمیە. لەوێوە هاتمەوە ئەوێ، هەنێک کەڵەکە بەرگم بەردم بینی، کەڵەکە بەردێک کرابوو ئەو شتێکە حەشار دراوە. کەڵەکە بەردەکەم لایەوە پارچە ئاسنێک بوو دۆزیمەوە. لە تەقەمەنی ئەوانەیە کرد، بەس بێ زەبت نەمەزانی کە ئەمە تەقەمەنییە یان نەتەقێتەوە ئەوانە. وشیارییەکی وە بەو شکڵەشم نەبوو کە ئەمە شتێکی وا خراپە و ئینسان کە نەزان نەزانێ شتێک چییە نابێ دەستی لێ با. ئێ دەستکاریم کرد، ویستم بیشکێنم. پیاما تەقی قاچم ئەژنۆم لە دەستم ماوە قاچم شکا دوایی لار بوو کورد بووەوە چونکە ئەو کاتە خەسەخانەکان ئەوەنە باش نەبوون و ئەدەواتێکی واش نەبوو کە ئینسان زوو چارەسەر وەرگرێ سێ پەنجەی دەستم پەڕین دوو پەنجەی دەستی چەپم و پەنجەیەکی دەستی ڕاستم چاوم عینەن شێت بەرکەوت بەو شکڵە.